بەناوی خوای گەورەوە بەخشندەو میرەبان ئازیزان خۆشەویستان خۆگر خامۆشم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدام ئازیزان لەسەر بازخواستەکانی تایبەتمەندیەکانی کامیرار بەردەوام دەبین چونچێ زۆر شتی هەیە کە دەبێ باز بکرێتن تاوەکو بتوانین ئێمە لە پرۆژە زەخمەکانی خۆماندا بتوانین بەکاری بێنین سوود لە option ەکان وەربگرین ئێستا ئێمە دێنە سەر باسی ئەوەی کۆ چۆن بتوانین ئێمە زیاتر لە یەک کامیرەمان هەبێ لە کامیرەیەکیش باز بدەین بۆ سەر کامیرەیەکی تر ئا ئەم هەنگاوانە چۆن چۆنی دەگرێتە بەر و وە چۆن جێبەجێ دەکرێ خۆشەویستان سەرەتا دەینەوە layers لەوێندەرێ کامیرەیەکی تازە دەکەینەوە هەروەکو پێشترێش لە وانەکانی تر زۆر زۆر ئاماژەمان پێکردووە ئێستا ئێمە ئەم کامیرە نوێمان کردەوە لێرکانە پێویستمان بە بەچێ بە بە option ی depth of field نییە با off ی کەین ئینجا دێنەوە سەر کامیرەکەی خۆمان location ەکەی با بگوازینەوە سەحبێکی پێ بکەین پێش ئەوەی هیچ keyframe ێک بکەینەوە تۆزێکیش بەرزی کەینەوە ئێستا ئێمە با گۆشە نیگایەکەی خۆمان بەم شێوەیە لەم خاڵەی ئێستا دایبنین جا ئازیزان خۆشەویستان با بابا سوکە ئەنیمەیشنێک یان سوکە حەڕەکەیەکی بدەینێ پیدا بگرین پی لێرەدا بگرین position ی active کەین جا کاتێک کەوا ئێمە position مان active کرد چەند frame ێک دەچینە پێش بۆ ئەوەی بتوانین حەڕەکەیەکی ئەو تۆی بدەینێ کەوا دڵمانی پێ خۆش بێت تا ڕادەیەک ئێستا ئەلێرا تا ئێرە ئەمە نقطەی خۆی سابتەکەی ئەلێرەش ملی دەگرین ملی کامێرایەکە ئەلێرە لەسەر شینەکە کلیک دەکەین کاتێکە بووە Z ئینجا هێدی هێدی دەیبینە چێندرێ دەیبینە پێش دەتوانین تۆزێکیش بەرزی کەینەوە بەرزی کەینەوە و هەروەها بین لێرە option اتەکانی تریش بکەینەوە X rotation یش بکەینەوە تۆزێک ملی کامێرایەکە وا لێ بکەین بەرەو خوار بڕوا زۆر okay هەتا ئێرە هات با زیاتریش بیێنینە پێش ئێستا زیاتر دەیێنینە پێش هەتا ئەو جێ کە خۆمان دەمانەوێ ئەمە هەتا هەنگاومان هێنا ئێستا ئەمە ئەنیمەیشنە زیاتر بۆ ڕوونکردنەوە و تێگەیاندن و تەوزیحدانە لە بۆ ئێوەی زێدە ئازیز و خۆشەویست بەس ئەلێرا ئێستا ئەمە کە هاتینە ئێرە X ەکەمان کردەوە واروا keyframe ێکی لە سەرەتاش بۆ دابنین کە لە سەرەتادا ملی کامێرایەکە ڕاست بێتن یعنی لە سەرەتایەکەیدا ملی کامێرایەکە ڕاست بێ با هێدی هێدی ئینجا خواری بکاتەوە ئەمەشمان تۆمار کرد بزانین چی دەرچووە زۆر okay ئێستا ئێمە کامێرایەکی تر بێنینە نێ ئەم باس و خواسەمان لەم composition ە زیادی کەین بە دوو ڕێگا دەتوانین switching ئەنجام بدەن یان کامیرا زیاد بکەین با بینەوە سەر بەشی layer لەوێن دەرێ بین کامێرایەکی نوێ بە ناوێکی نوێ بە ناونیشانێکی نوێ camera two مان زیاد کرد ئینجا ئێستا کاتێک کەوا تۆ لەسەر ئەمە U دادەگری ئاخر keyframe ین پیشان دەداتن بۆیە ئەمە بێنین لە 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 ئاخر keyframe دای بنین ئێستا ئێمە دوو کامیرەمان هەیە ئەگەر بزانن ئەمە ئەمە یەکیان ئەمەشیان دووەمیانە ئەمە ئەمە یەکەم کامیرە بوو کەوا ئیشمان پێکرد و ئەمەشیان دووەمینە کەوا لێرە بە عاردی کەوتووە بە هەمان شێوە ئەویش دەتوانین بیبایەت ئەم option ەمان ڕەفز کردباوە بەس لێرەش دەکرێت کێشەیەکی ئەو تۆمان نییە شایانی باس بێ زۆر okay ئێستا ئێمە ئەم کامیرایشمان لێرە هەیە بۆی دەتوانین بامان شێوە P دابگرین و واروا position ی ئەویش active بکەین و هەروەها ئەگەر بمانەوێ rotation ەکەشی دەتوانین active بکەین rotation ی ملسوڕاندنەکەی ئێستا ئەمە کامیرامانە لە لە keyframe ی یەکەم لە keyframe ی یەکەم ڕووی بەم شێوەیە دەتوانین تۆزێک سەحبیشی کەینەوە با keyframe ی یەکەم بەم شێوەیە بێ ئێستا ئەمە keyframe ی یەکەمماندانا ئەمە تهدیدە ئەم تهدیدەی خۆمان لەسەر keyframe ی یەکەم نەسب دەبێ لەو فەڕزنە دوای چەند frame ێک بە هەمان شێوە دەڕۆین تاوەکو بۆ keyframe ی دووەمیش ئامادەبین با سەرکەوتن بێ دیارکەوێ کاتێکەوە سەرکەوتن بە دیارکات دەتوانین تۆزێک بێنینە پێش zoom zoom بەڕێکەوێ و هەندێکیش لە بۆی دابەزێ بەم شێوە تۆزێکی تر بچێتە پێش چوە پێش. دەتوانی سوکە rotation ێکی بدەیتێ ئەلێرە برێن تۆزێک نیوی بکەی بەرزی بکەی ببورن یاخود نیوی بکەی ئەمەشیان لە key frame ەکە تۆمار دەبێ دەتوانین تۆزێکی تریش بیبینە پێش ئێ ئێستا ئێمە دوو کامیرامان هەبوو یەکەم و واروە ئێمە ئەمە کامیرەی یەکەم بووکەوە ئیشمان لەسەر کرد لێرە ناو نیشانەکەی هەیە و ئەمەشیان کامیرەی دووەمە کە هینامان بەم شێوەیە تۆ لە کامیرەی یەکەم حەڕەکەت تۆمار کردووە تا ئێرە عایدی کامیرەی یەکەمە کامیرەی دووەم کە کەوتوتە سەر کامیرەی یەکەم یەکسەر switching بەدل بەدل یعنی گۆڕانی ئەنجام دەدرێتن کامیرەی یەکەم بەدل دەبێتە سەر کامیرەی دووەم ئەگەر بێت و ئێمە برێن play کەین بەم شێوەیە بیرۆکە هەروەکو دەبینن ئەها ئێستا باد ڕەنجیش بکەین dragging ئەلێرە دەڕۆین دەڕۆین ئەنگاوی یەکەم یەکسەر بەدل بووە سەر چێ کامێرای دووەم کە باسی سەرکەوتن دەکاتن بەم شێوەیە تۆ دەتوانی سوود لە switching وەربگری دەشتوانین ئەم کامیرەیە ڕەش بکەینەوە ئەم هەنگاوی دووەمە چۆن بتوانین سوود لە کامیرە وەربگرین کامیرەیەمان ڕەش کردەوە با یەکەمیش بە دیار کەوێ هەتا ئێرە بێ ئەمە تا ئێرە بینین ئەم دوو key frame ەش بگوازینەوە تاوەکو خاوترکەینەوە frame ێک دەچینە پێش لێرە دێتە بەشی بەشی edit لە بەشی edit split layer ی دادەگری یان control shift D یەکسەر ئەم layer ەت لۆ دەکاتە split دەکا cut ی دەکا و دەبتە layer ێکی تری سەربەخۆ با لێرە لێی بدەین کاتێک لێماندا یەکسەر ئەگەر سەرنج بدەن بۆ کامیرە دوو بێ ئەوەی بچی لێرە کامیرەیەکی نوێ ئەو تۆ بکەیتەوە کەواتە ئێستا ئەمە وەکو کامیرەیەکی تازە تەسەڕوفی لەگەر دەکرێ و هەروەها option اتی کردنەوەی key frame ی پێشترێشی هەرماوە کە پێشترێ لە بۆمان کردبووە زۆر okay کەواتە ئەمە کامیرەیمانە بۆیە دەتوانین ئەم جارە چکێستە ئەمە کامیرەی دووەمە بۆتە دووەم دەتوانین ئەلێرە یەکسەر بیبینە پێش بیبینە پێش بیبینە لای سەرکەوتن و تۆزێکیش بەرزی کەینەوە بەم شێوە بەرزی کەینەوە هەتا هەتا چێن دەرێ بێ هەتا ئێرە بێ با تۆزێشتر سەح بیکەینەوە. ئێ ئەمە لە key frame اتی یەکەمی خۆی لە key frame اتی یەکەمی خۆی یودا بگرین زانین چەند key frame مان هەیە ئا ئەمەی بۆ زیاد بوو بەم شێوە ئینجا دەڕۆین دەڕۆین تۆزێک بەسەر دەکەوین کە سەرکەوتن بۆوە دووبارە ملی کامێرایەکە دەگرین و تۆزێکی تر zoom ی دەکەین دەیبەین سەر سەرکەوتن دەشتوانین rotation ەکەشی تۆزێک بەرزکەینەوە جا ئێستا ئێوە هەست بە گۆڕانکاریەکە دەکەن ئەمە key frame اتی خۆیتی ئەوەی کامیرەی یەکەم لێرە switching ڕوودەداتن دەچێتە سەر کامێرای دووەم سەر کامێرای دووەم دەتوانین تۆزێک بێنینە پێش واروا key frame ەکانی بگوازینەوە بخینەوە ژێری کێشەک نییە زۆر okay ئێستا تۆ ئەلێرە دەڕۆی یەکسەر نەقلی سەر کامیرەی دووەم دەبێت نەقلی سەر کامیرەی دووەم دەبێت گۆڕانکاریەکەی تۆزێک نادیارە ئەویش لەبەر چێ لەبەر ئەوەی هەر کامیرەی یەکەم بوو ئێمە کردمانە دوو بەش بۆیە دەگەڕێینەوە تۆزێک زیاتر دەتوانین نوی کەینەوە تاوەکو هەستی پێ بکەن بچێتەوە ئێرە بەم شێوەیە ئێستا ئێوە دەبینن. لە switching ەکە هەست بە گۆڕانکاری دەکەن یەکسەر نویتر بوو بەسەرکەتەوە ئینجا دێتەوە سەر سەرکەوتنە یەعنی خولاسەی کەلامی ئێمە ئەوەیە چۆن بتوانین لە کامیرە بۆ کامیرە بڕۆین بۆیە دەتوانین تۆ کامیرەی سێم و چارەمیش بکەیتەوە هەمان لەسەر هێل دەبن و کامیان لە ژێر کامیان بێتن بۆ نمونە ئەم کامیرەیە لە ژێرە هەتا دەگاتە کامیرەی خۆی یەکسەر بەدل دەبێتن ئەگەر کامیرەیەکی تر ئەلێرەدا بنێین یەکسەر بەدلی سەر کامیرەی سێم دەبێتن لە کاتی ئیشکردندا یعنی بەدل بوونی کامیرە شتێکی ئەو تۆ نییە زۆر قورس نییە بەس هەر خۆشە بیزان چۆن چۆنی ئەنجام دەدرێ جازان خۆشەویستان تاوانەیەکی تر بە خودای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ. لە ئێستاوە شێوازی ژیانت بگۆڕە. دیزاینێکی پڕ لە فەخامەت. هەر هەموو تەکنەلۆژیا لەناو یەک کاتژمێردا کۆبۆتەوە. سوپەر شاشەیەکی گەورە، دیزاینێکی ڕازاوە. ڕووکاری شاشەکەت بگۆڕە بە گوێرەی تەنسیقی جلی ڕۆژانەت. لێدانی دڵ و ڕێژەی ئۆکسجنی ناو خوێن کۆنتڕۆڵ بکە. هەموو حەڕەکە و جوولەیەک و ڕۆیشتنێکی تۆ تۆمار دەکا. بۆت دەکاتە ڕاپۆرت و پێت دەڵێ چەندە مەودات بڕیوە. کار و فەرمانەکانی ئەم کاتژمێرە کۆتایی نایێ. بە مۆبایلەکەت ڕەبتی بکە و تەلەفۆناتی خۆت بکە. ڕاقیترین کاتژمێری smart لە ئێستادا بەردەستە. Fashion Professional Watch.